سلطان الفن كلام عزيز وانا عموماً اسم موضوع كتابه كأبيش دراسة كتابه ديفينيشني نيبرهود دراماتيك سبيسا نيبرهود دراماتيك سبيسا كنا سكيب مشي وازد سبيسا اگر هات اكس ودي كمان ميتريك سبيس ده باشا وهر وها خالي كي يك اليمنت ده وات اكس اكس شكولا ما نهبي اسمه ما نهبي لنام اكسي كابيتالا لنا سبيسا جوركا يا اوه بو اينك اينك هينين سبسيتيك بيب لسبيسكا واتا ايم خالق مالها باشا ام خالق خالق توك لنا همو سبيسي اكسكا باشا دواتر على اينك اشمال هيك سبسيتا لا اكسي سبيسكا في او تريد نيبرهود بو او خالا اگر بلايني كموا اوپن سيتيك من هبي وكو جي او اوپن سيتا خالقه تيبكوه خالقه تيبكوه و هر وها اوپن سيتا كش سبسيت بولو سبسيتي كهيه نامان او في او تريد چي بو اينا او تريد نيبرهود بو خالق باش على چي خالق من هبي راس بيسا گوره كه ام خالا اكيوه تنام جيه كوكه چيه جيه كخول سبسيتا نام سپیس اصلیگا باشه و هر وها اینی کشمان هیا لناو سپیس گورت هیا اگر ام خاله کو تناو جیکا و هر وها جیکش سبسیر بوله اینکا تا بید چی بید؟ ام سو زمان اینکا بید او اینا چیا نیبرهود بو؟ اکسکا نیبرهود چیا؟ نیبرهود یعنی درازه یعنی اوانی که دورو بری چی؟ دورو بری خالی؟ اکسکن، اکسی چی سمولکا؟ کاتا ام خالا نیبرهودکانی چی؟ اینکه چون رویا به شواز ماتماتیکی اگر هاتو اما من چی بو؟ اوپن بو هنه من اوپن بو خالا کش کتنا او اوپنوا باشا اوپن سیتا کش سبسید بولا اینکا خوی اوا او اینا ابی به نیبرهود بو ایلیمنتکا باشا لیریا بوی زدر تبین اگزامپلک من هیا اگه شانی تده نو یوشون میتریتی ایکس ناقصن وایا بو آرکا امانی که هنو مانا آیا اپن با نیبرهود بو جماره یک یان نا بو جماره یک یان نا یکم دانهان چیه بیتی را چی سفر و دو ماوی کراوی سفر و دو دو هم دانهان ماوی داخراوی یک نگل دو بکراوی باشا هالف اوپنا امش یا صفر و دو بکراوی عفو صفر و دو اگه لایکم داخراو بباشا صفر و دو کمان لای دو کمان داخراو چوارم یا صفر و دو که هر بکیان داخراو تا کلوز انترپالا جگا او ناقصا جگا لا چوار حسر سیکا اما نیسته این حل یکین بابا یکم تسلیب کین میره یا اگر سیر کین یکم دانه من بریتیه دا چی؟ بریتیه لا سفر و دو میر دا چی اکنو ایم اگر موضوع کم آتازه بید؟ چی من در همه دست و بوی نمونه بیا حل کن؟ تنها دیفنیشن من بیوستا باشا ایا بزانیم اما نیبرهود بید بو خالی یک یا نه کواته لیره چی براوا؟ سینس او اکسی که همانا اکس اسمالکی که اوتمن اکسانه با چی؟ اکسانه با یک باشا بزانی نیبرهود اما اگر به نیبرهود بوی یا نه لی رای پیوست من با چیه که بیت لپیناسا که که نوا اما پیوست من با جیه که اوپن سیت یکا باشا بزانی اوپن سیت یکا توانی بدوزی نوا که خاله کشی تیابی و هر وقا او اوپن سیت اش سبسید بلن ماو یا باشا ایم اگر بیر تن بیت اوپن سیت چکا تایی من دوزی وا اگر هاتو اوپن بولک من هاو بابو لی رای امانو چی بی آری اکس نوتک من پیوستا باش بو اما ور خاله کی اکس نوت بیره لو ماوی یادت لو بینه باشا من لیره نالی انم بعد او اکس نوتا بریتی بیره چی؟ نجماره یک باشا دوی او بو اوپن بو پیوست من با چیش هیا؟ با آر هیا اما نوت آر که اکاتا چی؟ آر کده منی ممی سیگا منی ممی ما و کمان که من بی ناقصن چی؟ یکس نوت لگو؟ یکس نوت ناقصن ایگا باشت استا مینیمه بی چی چی اکات؟ بی
یکمان چیه پیره؟ دو دو باشا دو ناقصر یک زنود یک زنود هم چیه؟ یکم اوی ترش یک ناقصی ایکم ایکم چرا؟ صفره ایست هر دو کن یک ناقصر مینیمم یک؟ هر یکم یکم کواتا آرکشم یک سانه بچی؟ یک سانه بی لیلی یک بیستم بچیا بی یکی وقت آرکم یک بی یک سانه دکشم یک بی باشه بپی پیناسی اوپن بول امانو افتاد چی؟ بپی پیناسی اوپن بول امانو ایکس نوت ناقصر آر ایکس نوت زایتر آر اما اکم بچی استاد جاتی ایکس نوتا کمان اوش ماری که همانه دیکنی یکا آرکش من چنه هر یکا یک ناقصیه اماش یک زاید یک انجامه به چند درجه؟ صفر و دو اما جیقه بپی پیناسا که دوزی منو اوپن بول اکه اوپن سید اکم که همانه باشه. او اوپن بوله که همانه ماوکی چی درچو؟ صفر و دو باشه باشه بزنی یک اکیوه تناوی یک دانه ایده جی دانه ایده جی دبین یعنی باشا ای بزانین جی صف سیتا لا سیتا اصلا که خوی نویدی برمونه این ای او صف سیتا باره هر خوی دی کسی فکر دو که یعنی باشا که آتا اگر تی قد بی اما من ایکس بیلمتا دانه یکی ایکسا که بید سمالا که بید دانه بیده جی صف سیت بیده این اینکا نیبرهود نه بیمو اکسکا کواتا نتوانم بلن اما نیبرهود بو اکسکا بیمو من سو بای دیفنیشنی نیبرهود که اما کل کراوی نیبرهودا و بی بیناسی نیبرهود صفر و دو از ا نیبرهود اف یک اوش بلامی برسنگ عشان که آیا اوی که همانه اوپنا نیبرهود بوی یا نه اتمن او اوپن سیتا من بو هینا در کو کچیا که نیبرهود بو بوی باش نمونی توی او اغلی چی ای باش اگر هاتو لای یکا که داخل او بی زانی آیا اما اوی به نیبرهود بوی یا نه بو امش بهمان شیوا بهمان شیوا خالی که هینین جی پی ادوزینا باشا اکسی سمالا که من خوی دراو که یکا باشا من چیه کم پیوسته ام جیه چون دوزمو ابی بی آری اکس نوتی بود دوزمو باشا اکس نوتا کن دانه که هیرم لو بینه یاده دانه که چیه یکی خوی داخراو یکی تیه که بیم کاربی یکی تیه که بیم یکم که حلوز ای باشا آرکا اما اکس نوتا کن بری تی بیلی یک آرکا مکنه چی آرکم اولی نکاته چی؟ اکاته دو ناقص یک که یک اکا یک ناقصی یک بپی چی؟ بپی الیاسه ای صفر اکا که آتا لیرو آرکم اکاته چی؟ آرکا اکاته صفر باشا ابیت آر صفر بیت اما فرق انجام نیاتی انجام نیاتی لیریا لیریا اگر انجام نیاتی پیویستا چی بکم؟ اگر فی قد بی لیره انجام نیده آرکم نیده غلط درجه کواته یک سر حکمه این اولین سو یک و دو چین یا لی دو که کراوه is not a neighborhood of one بو چی ایمه نما توانی اوپن بولک بینی تا اوپن سیده که دروز بید که دروز نبو یک سر لیره اولین چیا اولین نیبر اوش نمونه دوام بو نیبر بوده که باشا استا اگر نمونه دوام نمونه دوام او که این که آلی چی ماوی داخلی اوی صفر و دو کمان جگر چوار لسر سر لیره یا اگر سر یا جشمار کن سیر کن صفر اگر دیاری که یک که افو من دوام اما بریتی لچی ماوی داخلم ای باشا اگر بینی امان یک بید یک برو سر چوار لسر سی ام چوار لسر سی که همانا چیه اوه جگلو که واتا نوی تیب که بید او کاتا ام دو بخش ما بو دروس دبید باشا من نتوان بیره یا اوپن بود یعنی اوپن سیتک بینم اگر من تو
توانی ئۆپەسیۆنێک بێنم یەکەکەی تێکەوت فەرسێتیش بوو دەما ئەوە یەکسەر ئەتوانم بڕیار بم بکەم ئەم مانەوەیە لێبەرودە بۆ یەکسەر لێرەیە ئەگەر سیکە من هەر لێرەیە لەسەر ئەم یەڕی ژمارانە من ئەتوانم ئۆپن بۆڵەکە ڕوون بکەمەوە ئۆپن بۆڵەکە بەرەو نەچیەکەیە ئەگەر لێرەیە دیقەت بین ناتوانم بڵێم سفر بەکراوەیی لێرەشا یەک قاڵ پێش چوار لەسەر سێکە پێنج لەسەر سێ کە هەمانە باشە پێنج لەسەر سێ لێرەیە ئەگەر دیقەت بین ئەمە بەکراوەیی واتە پێنج لەسەر سێکەی تێ ناکەوێت لێرەیە ئەگەر ئەو مانە بێت ئێمە بزانین ئەگەین بە چی باش زای ئەتوانی پێنج لەسەر سێ بێت پێنج لەسەر سێ ئەکاتە دوای خۆی کەواتە ئەمە لعبە یەک خاروتمان پێش خۆی پێش خۆی ئەگەر بێت و سەیری ژمارەکان بکەین ژمارەکان ئەمە لێرەیە یەک ژماری تەواو زیادە دەرەچێت پێش خۆی یەک وەر مەگرە باشە ژمارێکی تر وەر بگرە هەر بەکەری باشە با من بیکەم بە بۆ نمونە چوار ژێرەکەم ئەگەر هاتوو چوار بێت ئەو کاتە زانم پێنج لەسەر چوار وەرە گرمیان نا زانم ئەبێت ئەڵێن چی پێنج لەسەر چوار واتە بیکێ بە چوار بەشەوە پێنجەم بەشی وەر چۆن ئەڵێ چوار بەشکۆ تەواو بۆ یەک دانەی لەورا وەرگرە ئەمە سکراوە بە سێ بەشۆن جارێک دانیش لەورا کاتە پێنج لەسەر چوارەکەم بچووکترە لە چوار لەسەر سێ باشە بۆیە ئەتوانم ئەم پێنج لەسەر چوارە وەرگرم تۆ ئەتوانی ژماری تر وەرگری بەڵام مهم ئەوەیە لە چی بچووکتر بێت لەو چوار لەسەر سێ وەرگرێت سێ بێت ئێستا من لە پێش وتم پێنج لەسەر سێ کە پێنج لەسەر سێکە کەیتە ئەو دی ناکەیت ئەماوە سەڵزەکە دیاری بکردووە بۆیە ئەڵێن ژیەکەم یەکسانە کرد بە سفر و پێنج لەسەر چوار ئەم ماوەی ئۆپن بۆڵ ئۆپن سێدەی کە دروستمان کرد ئەکەوێتە ناو ئەمە بەڵێ سەد سێ پێدەچی سفر و دووەکە جگە لە چوار باشە ئەگەر وابێ تەنها وەک نقطە ماوە ئەویش بزانم ئایا ئەو ئیکسێکی یەکسانە بێ ئەکەوێتە ناو ئەمە یان نا ئەڵێ بزانین دانەیە لە ماوەی جیەکەی یان نا باشە یەک لە بینی سفر و پێنج لەسەر چوارەکەیە ئەو بێگومان یەک دانەیە لە چی سفر و پێنج لەسەر چوار و ئەویش سەد سێتە لە چی سەد سێتە لە بەشەی کە هەمانە بە مانایەکی تر ئێستا ئەڵێن چی یەک یەک دانەیە لە چی لە سفر و پێنج لەسەر چوار ئەویش سەد سێتە لە ماوەی سفر و دوو ناقسی چوار لەسەر سێ کەواتە ڕێک بەپێی پێناسی چی نەیبەرهود ئەمە ئەگەر بە نەیبەرهود بۆ یەکەکە یان نا ڤاس سفر و دوو چکە لە چوار لەسەر سێ ئیس ئە نەیبەرهود ئۆف ئێکس ئەوەش ئێکسەکەش کە یەکسانە بە چی بێکرد ئەوەش ئەنجامی ئەو نمونە کە ئێستا حلمان کرد ئێستا دواترین لەسەر چەند سیۆرمێک لەسەر نەیبەرهود بزانی بە چی دەست پێ بکەین ئەگەر لێرەیە دیقەتی ئەم پۆزیشنە بری بڵێین ئەگەر ئێنەکەمان بی ئە نەیبەرهود ئۆف ئە پۆینت ئێکس لەناو ئێکسی کەتی بەڵە ئەگەر هاتوو ئێنێکمان هەبوو نەیبەرهود بێ بۆ ئێنەکە نەیبەرهود بێت بۆ ئێکسا کەواتە ئەگەر بەهێما بیکەین ئەمە سپەیسی ئێکسەکەیە ئێنێکی تیارە ئەم ئێنە نەیبەرهود بۆ ئەو ئێکسە لەلاویە باشە کاتێک متریک سپەیسمان هەبێت ئێکس و دیەکەمان متریک سپەیس ئەوە هەر سەد سێتێک بێنین لەناو ئێکسەکەیە هەر سەد سێتێک لەناو ئێکسەکەیە بێنین هەر سەبسێتێک لەناو ئێکسەکەیە واتە چی بۆ نمونە ئەمە سەبسێتێک بێنین لەناو ئەو سپەیسەیە ئەگەر ئەی بێ بی بێن سەبسێتەکە هەشتێ بێ کەتیە ئێنەکەی تێبکەوێت کاتە سەبسێتێک هێنە ئەم شینەیە کە ئێنەکەی تێبەوتووە ئەوە ئەمانەش هەموویان ئەبن بە چی ئەبن بە دراوسێ نەیبەرهود بۆ ئێکسە واتە ئەمانەی شینەکانش هەمووی نەیبەرهودن بۆ چی بۆ ئێکسەکە باشە ئەگەر دیقەت بین چۆن ئەمانە بنز بین دراوان سینس ئێکس دیەکە ئێستا میتریک سپەیس ئەو میتریک
Shindra. And in is a neighborhood of is. Now we check in from a neighborhood of exakakwatachi. So we have open set. The open set of one Okuchi. Such as G. Okuchi. Remerjek. Such as. Cirka csiroda. Ami excellent a GK szószetele éneka. Ama a csitris dráva. And since in fapszetele csi le okjati eni. Fapszet. Baskáta, bajarik zani nálani. Lét. A, B, eni. Fapszet of X. What about Shina Gora? Can you tell me about A? Oh, A, has of setting Bill allow MCK Park. Dash. I knew it was an amateur care contain A card, so. Oh, Anna, subset and a cheek. Look, what since? Anna Kastia, subset and a egg. Rasha subset Bill A, Chiro and a little. Lero aminci. Verso la cabina. X. Lenau gia. G sfoxetela in. Aia viena cia. Am iena sfoxetela e. Pasha aguruavi. Natuanam bonem. X da lega g e vi sfoxetela e. Iena tatuani labri. Pasha aver amarub da. Siri a hipka. A pipina si liberu. Bye. Definition neighborhood. So, Chiruda O'Ea is a neighborhood of X. Amash, now I'm very interested in okay. What the hell is subsidy? There be an umlaut now X again. Oh, Holly, keep Kiru. Open set a cashman, Kyoto Navy. Neighborhood bo exaka. Amash ruvi and proposition e. Bash. Agar diqati am proposition e ki terbeyi ka ale agar ek sudi akman biki space be. Basha ek sudi bilfik space na. Ek si. Small is denau space ake. En uno en du man he her dükkan neighborhood en bo X at a card, X small, lenau, space a gore care. Pasha, in one and two, her dukian, Kartager in one man have it, and the neighborhood of the dirty chair, the dirty, X a care, drowsy. Pasha, her waha, in two man hair, a wish chair, a wish neighborhood of all, X a care. Chief Selmena, B Selmena, in one intersection, in which neighborhood they live. Exaka, what a power share and share neighborhood they live. Exaka, flash. Drake Sierra, let X to D be a metric space. Masha? Since N1 is a neighborhood of so we have G1. Rasha the neighborhood man here is a G1 open set one here. Is an open set of N1. Rash. And by definition neighborhood. And since how had Ravishakachi and Dush is a neighborhood of X. So G2 is an open set of N2. Arash Bahamashia by definition neighborhood. Rash again N1 N2 neighborhood bin bo X a kata G1 G2 is open set. Bo on neighborhood time. Fashion. Yeah. Again, what it?
من جيم هيا وي هاف وي هاف جي 1 اند جي 2 is sorry r and open set تراوك اوضوان هل بكان open set ليرو الناتوان مظلم G1 intersection G2 is a an open set بيقومان اگر بجيا هل بكان open بل intersection كانش يان open اما باي چي سيور ما يكون حبو امانوات جي امانوات intersectiony finite open set اكان جي open باش اگر امانوات ليروا كواتا N1 intersection N2 امانوات بزاني چي رو ادابو اما باش ليريا سينس يكسك داليني الى open set اكان داليني الى G1 هر وها اکسکش دانه لا G2 لیرو اکسک دانه لیه چی؟ G1 intersection G2 open set کم G1 یا لناو نیبرهود یک همه G2 ش لناو نیبرهودی دو همه کواتا اما سبسه نبیل نیبرهود یک هم intersection نیبرهود دو هم اگر اما لابید کواتا اماش intersection اکی نیبرهود یک هم لگم نیبرهودی دو همه كونا أبن بني بالهود بو يكسكا كوانا M1 intersection A2 is a neighborhood of X أواش تشيا أواش داوة كراي برسيارة كي كتيارة intersection يدو neighborhood زاني أبيت هو بني بالهود بو اللي ما تكيك همانا يانا أواتا تركوكا أبيت بني بالهود بو سورباش ام دو دقیق ریش من هیا که پروپوزیش نیه کم لگل دو هما یکی من آلت A subset of a metric space is open واتا سبست ایک من حبی لنا metric space ها open اوید if and only if کارت دو جن سر دو سر it is a neighborhood of each of this point واتا اگر هاتو سبست ایک بینی لنا metric space اکیا open بو اوا چی رو ده؟ اوا نیبرهود که بو هر خاله ایل خاله کانی اگر هر خاله ایل خاله کان بوری کنی اوه با نیبرهود بوی باشا هر خاله ایل خاله کانی باش ای اگر هاتو نیبرهود ما همه بور خاله ایل خاله کانی چی رو ده؟ اوا او سقسیتا اوه با چی؟ اوه با اوپن اما یعن بجی همین یه لسر دانی بو اگر هاتو ایکس و دیا کمان دیسکریت میتریکس بیت بیا چی رو ده؟ اوه هر خانه مور بگرم به نو سپیس تکی چیه بید؟ همو سبسیت تکن که بیه نم نو سپیس ها ابید که ایک سی دیه بید ابید به نیبر رو دوی و حتا من مت ایه دیسکریت میتی سپیس هم هیا او ایلیمنتی که ولی اگرم به نو سپیس تکم باشا هر سبسیتی یکی تر بیه به نو سپیس تکا یا که سبسیت بیه سپیس تکا چکر سپیس تکم ایش نسر چی کم میتی سپیس تکم و دیسکریت میگی که کم اما که خالی ایک سکه ایتیار به ابی بنایی برگود بو چی؟ بو ایک سکه باشا اماش کتا دقل سر نیبرگود تا خوب بشه که بر مفتا نسبر مفتا نسبر